یادداشتی یک تێگەشتنی نێوان وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی ناوخۆ پێکەوە واژۆ بکەین بۆ کردنەوەی بەشی بەڵگەکانی تاوان کە بەشێکی یەکجار گرنگە بۆ بازاری کاری کوردستان بۆ دامەو دەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان بۆ دادگاکان بۆ هەموو ئەو شوێنانەی کە هەستمان پێکردووە لەڕێی دراسەوە لەڕێی وردبوونیەوە لە ڕێگەی چاودێریکردنی بارودۆخی خۆمانەوە موئسساتی وڵاتی خۆمانەوە بۆ بە گرنگمان زانی ئەم بەشە لە زانکۆی پۆلیتەکنیکی هەولێر بکەینەوە من لێرەوە سوپاسی سەرۆکی زانکۆی پۆلیتەکنیک و ئەندامانی ئەنجومەنی زانکۆ بەڕێزەکەیان و یەک بەیەکی ڕاگەرەکانیان دەگەم کە لەم پرسەدا زۆر جددی هاتنە پێشەوە ئومێدمان وایە ئومێدیشمانە سەرەوە هەڵچنیوە کە ئەم بەشە لە وەجبەی یەکەمیا کە 25 قوتابی خوێندکاری وەزارەتی ناوخۆ وەردەگرێت چاوانەوە ئینشاءەڵا پێ بێ قۆناغ بە قۆناغ گەشەی پێ بدەینەوە کردنەوەی ئەم بەشە لە زانکۆی پۆلیتەکنیک ماوەیەکی زۆرە ئیشی لەسەر دەکرێتن لە نێوان هەردوو وەزارەتی ناوخۆ وەزارەتی خوێندنی باڵا و سوپاس بۆ وەزیری خوێندنی باڵا برای بەڕێزم کە دکتۆر ئارام کە هاوکار و پاڵپشت بووە بۆ ئەو پرۆژەیە و هەنگاوێکی زۆر جددیە و سوپاسی سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکیش دەکەین کە ماوەی چەند مانگێکە لەگەڵ تیمی ئێمە لە وەزارەتی ناوخۆ لەسەر ئەم بابەتە ئیش دەکەن.